هەوار محەممەد سدیق ئافرەتێکی تەمەن 46 ساڵی دانیشتووی شاری سلێمانیە. ئەو ماوەی 9 ساڵە سەرقاڵی کاری دیزاینکردن و دووری نوچنینە بۆ جلوبەرگی کوردی ئافرەتان و بەهۆی سەرنجڕاکێشی کارەکانیەوە لە ناوخۆی هەرێمی کوردستان و وڵاتانی دەرەوەش داواکاری و خواست لە سەرکارەکانی هەیە. هەوار لە باریکارەکەیەوە دەڵێت سەرەتا دایکی ئەم کاری کردووە و جلوبەرگی کوردی دووریەوە و کاری دیزاینی بۆ کردووە. ئەمیش درێژەی بەو کارەداوە و ئێستا بە ئاوکاری کچەکانی وەک پیشەوە بشەوی سەرەکی خێزانەکەی لێ هاتووە. کو خێزانەکەم زۆر هاوکار من، وەکو با بڵێن هاوسەر و مناڵەکانم زۆر هاوکار من. مناڵەکانم کچەکانم هیچ لەگەڵم ئیش ئەکەن. با بڵێن هاوسەریشم ڕێگرمان نییە، یعنی نامرتاح نیە بەوەی ئێمە کارەکەین، چکە هیچ کاری هەیە لە دەرەو درەنگیەتەوە تاوکاری تاوابێ مشکارەکانمان تەواابێ و دەسەڵەگرین لە کارەکارمان نا زۆر دەمرتاحین، چکە حەز و ئارەزوی ئەمە تەنها بۆ ئەو نیە مەمثلەن پارە پیاکەین و ئیشکەین و بژین. ئەمە ئارەزوکی خۆشمانی لەگەڵ لەبەرە و بێزار نابین لەم کارە. ئەو تا ئێستا نزیکەی 300 جۆر دیزاینی بۆ جلوبەرگی کوردی کردووە. زیاتر لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە کارەکانی دەناسێنێت و ئەو ئافرەتانەشی بە کارەکانی سەرسامن زیاتر لەو ڕێگەیەوە پێی ئاشنا بوون و داوای دیزاین و دوورینی جلوبەرگی لەدەکەن. ئەمە ڕۆژ بە ڕۆژ دیزینەکانمان بەرەو دەرەوەی وڵات ئەڕوا، کارەکانمان زیاتر بۆ دەرەوەی وڵاتە، بۆ هەموو ناوچەکانی کوردستانە، هەولێر، سلێمانی، دهۆک، بادینان، زاخۆ، هەموو کارمان پەیوەندی و کۆنتاکتێکی بە قۆتمان هەیە لەگەڵیانە، بەردەوام لە کاران. ئێستا لەم کاتەیە سەرقاڵین لەگەڵ هەولێری ئازیز بەشدارین لە پرۆژەی کوردستان فاشن ویک. ئامادەکاریان کاتەکانمان زۆر نزیک بۆ تۆ لە جەژنە ئیشەڵا ئەو کارە نمایش ئەکرێ و زۆر پرۆژەیش تایبەتی کەشمان هەیە و خەریکین. هێشتا لە تەواوبوون ناو جێبەجێ نەکراوە، ئیشەڵا لە جێبەجێ کرا خێنە بەرچاوی ئازیزانمان. نرخی بەرهەمەکانی ئەم دیزینەرە تا ڕادەیەک زۆرە و جێگەی ڕەزامەندی ئەو ئافرەتانە نییە کە بە کارەکانی سەرسامن. لە بەرامبەردا هەوار دەڵێت زۆربەی ئەو کەرستانەی لە کارەکانی بەکاریان دەهێنێت لە دەرەوە دەیهێنێت و کوالێتیان بەرزە. بۆچی ڕنخم گرانە؟ لەبەرەوەی کارەکەش ئەو موادانی من بەکاری ئێنم کوالێتیان زۆر زۆر بەرزە. من گوێنایەمە ئەوەی کە مەسەلەن شتێ بەگران بکڕم، مهم ئەوەیە کارەکەم بەردەوام بێت و بمێنێتەوە و تەمەنی درێژ بێ، کە شیشم هەیە هەرزانە، بەڵام من زەمانی کوالێتی ئەو شتە ناکەم کە هەرزانە. گرانی کاری ئێمە لەوایە کە موادمان زۆر گرانە. لە ئێستادا لە نێو ماڵەکەی هەواردا زۆربەی کاڵە و کەلوپەلەکان کە دانراون لەو کەرەستە و کەلوپەلانەن کە سەردەمانی کۆن بەکارهاتوون و ئێستا زیاتر وەک مۆزەخانە و شوێنە کەلەپوریەکان دەبیندرێن.